بەیەکەوە بەهێزترینین ئەم دروشمەی هاوپەیمانی کوردستان بە تەواوەتی ڕەنگی داوەتەوە لە نێوان کادیرانی یەکێتی نیشتمانی کوردستان و هەڵسوڕاوانی بزوتنەوەی گۆران لە قەزای سۆران. دەڵێن تێدەکۆشین بۆ سەرخستنی کاندیدمان فەیسەڵ کەریمخان برادۆستی بە ژمارە 24. وەکو هەڵسوڕاوانی مەکۆی سۆرانی بزوتنەوەی گۆران پیشگیریشی تەواوی لیستی هاوپەیمانی کوردستان دەکەین لەم دەڤەرە. پێمان باشە لەو سنوورەی هاوپەیمانی دەنگێکی زۆر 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 زیاد بینی بۆ ئەوی بتوانین لە بەغدا پارسەنجی هێز بگۆڕین و بتوانین بەرگری کاندیدەکەمان لەو سنوورەی کاندیدێکی بەهێز بێت بۆ بەغدا لە ئەوی بتوانین لە بەغدا داکۆچی کار بێت لەسەر مافی نەتەوەی کورد و مافی بەرگری کاریش بی لە سنوورەکان لە تۆبارانی ڕژێمی تورکیا و ئێران و لەو بابەتانی کە هەیە بە پەیوەندە بە سنوورەکەمان. ئێمە وەکو گۆڕانخوازانی مەکۆی سۆران پشتگیری لە لیستی هاوپەیمانی کوردستانی یەکەین و کار بۆ سەرخستنی لیستەکە و دەرسواندنی کاندیدە بەڕێزەکانمان نەکەین. بوونی ئەم هاوپەیمانیەتی نێوان بزووتنەوەی گۆڕان و یەکێتی نیشتیمانی کوردستان لە قۆناغی ئێستا بە پێویستی یازانین و هیواخوازیشین و بە دڵنیاییشەوە هاوڕێکانمان ئینشاءڵا سەرکەتووە بن و نوێنەرایەتیەکی ڕاستەقینەی دەڤەرەکەمان و هاولاتیانی سنوورەکەمان نەکەن. و ئێمە وەکو گەنجانی برادۆس پشتگیری خۆمان دووپات دەکەین و بۆ لیستی هاوپەیمانی کوردستان داوا لە هەموو خەڵکیەکەین، خەڵکی برادۆس و قەزای سۆران و باڵەکان و هەتاگەتە هەریر و باتاسۆوانە لەنی لە بازنەی یەک ژمارە 24 بەرز حازی فەیسەل کەریمخان برادۆسی داوا لە هەموو خەڵکیەکەم بە جۆش و خرۆشەوە بانگە شەبکەن بۆ ئەو ڕۆژە پیرۆزەی کە دەیدە هەموو بڕۆن بۆ سە سندوقە دەنگ دەن بە لیستی ژمارە 24 لە بازنە یەک بەڕێز حازی فەیسەل کەریمخان برادۆستی. پێشمەرگەیەکی دێرینیش دەڵێت بۆ سەرخستنی هاوپەیمانی کوردستان هەموو هەوڵێکمان دەخەینە گەڕ. داواکاریشە لە چین و توێژە جیاجیاییەکانی قەزای سۆران هیمەت بکەن بۆ ئەوەی لیستەکەیان سەر بخەن. ئێمە وەکو پێشمەرگەیەکی دێرین، وەکو پێشمەرگەیەکی دانەبڕاو ئیژلۆلستی هاوپەیمانی کوردستانە کەین بە تایبەتی لۆکە عادی فەیسەلی لەوەی سەرکەوتنێکی گەورە بەدەست بینی تێدەکۆشین لە پێناو دەنگهێنانی یەکێتی و خەڵکی یەکێتی و خەڵکی بزوتنەوەی گۆڕان دەنگەتی ئێکزاد باز بەدەست بینی. لیستی هاوپەیمانی کوردستان بۆ هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراق هەڵگری پەیامی داکۆچیکردنە لە ماف و شای سەدارایەکانی هەرێمی کوردستان، چارەسەرکردنی کێشەی بودجە و قوتی خەڵک و موچەی فەرمانبەران لە پێشنەی کارەکانی هاوپەیمانی کوردستانە. هاوەڕ عەباس، گەلی کوردستان، قەزای سۆران.